سڵاو لە ئێوەش، سڵاو لە هەموو بینەران. هەڕەشەی داخستنی عەلوەی سلێمانی لەلایەن کاسبکاران و ئەو کەسانەی کە لەوێ ئیش ئەکەن، دوای ئەوە دێت کە لە چەند ڕۆژی ڕابردووە شۆفێرانی بارهەڵگری مەرزی باشماخ لە بەردەم پارێزگای سلێمانی گردبوونەوەیەکیان کرد. ئەوان باسیان لەوە کرد کە ئەم کاسبکارانەی عەلوەی سلێمانی چەند ئۆتۆمبیلێکیان هەیە و شۆفێرانی دیکەش بە نایاسایی باربارەکەن، بۆ ئەوان نیگەرانن، ئەمانیش ئەڵێن وا نییە و لە ئێستا هەتاکو ئەو گرفتەیان بۆ چارەسەر نەکرێت داوای هەڕەشەی داخستنی عەلوەکە ئەکەن. لێرە ئێستا نوێنەری سەندیکا لێرەیە و کاسبکاران و سەوزەفرۆشان و میوەفرۆشانی عەلوەکە لێرەن، لە خۆیان ئەپرسم هۆکارە سەرەکییەکە چییە؟ کاک کامەران لێرە ئەندامی سەندیکای لیژنەی کشتوکاڵی عەلوەیە. کاک کامەران سڵاوو لێبێت، ئەمەوێ بە کورتی بزانم کێشەکە چییە؟ ئایا ئێوە ڕۆژی هەینی کە بکە پێنجی مانگ کە وەک خۆتان ئەیڵێن عەلوە داخەن؟ بەڵێ قوربان. بەڵێ بڕیارمان ناوە ڕۆژی پێنجشەممە ئێوارەکەی کە دەرگای عەلوەمان داخست دەرگا ناکەینەوانێ هەتاوەکو بەرپرسان یەنە سەر خەت ئیشاڵا ئەم موشکیلەیەی حەل بێت. بەڕاستی ژیانی سایەقەکانمان شۆفێرەکانمان ئەمین نییە لەو ڕێگایە لە ترسێکی زۆران و برادەرانی باشماخ هەڕەشەیان لە سەیارەکانمان کردووە و لە سایەقانمان کردووە ئێمەش لەبەرئەوەی هەتاوەکو بەرپرسان یەنە سەر خەت و ئەو موشکیلەیەمان بۆ حلەکەن سەیارەکانمان نانێنینە سەرەوانێ و ئیش و کار و کەسابەتی ناو عەلوە ڕائەگەیەنین کە ئیش ناکەین هەتاوەکو ئەم وەزعە ئەکەوێ بەلایەکا کۆمەڵێ عەسابە دروست بوە لەو ڕێگایە ڕێ لە سەیارەکانمان ئەگرن و سەیارەکانمان ئەڕفێنن بەڕاستی ئەمە جێی قبوڵ نیە. کاک کامەران ئەمڕۆ پێم وابێ ئێوە لەگەڵ لایەنی پەیوەندیدارا چوون بۆ کۆبوونەوە بۆ چارەسەرکردنی گرفتەکە لەوێ چیتان وت و وەڵامی ئەوان چی بوو؟ قوربان گیان ئەمڕۆش و دوێنێش ئێمە هەر چووینەتە لای بەرپرسان و لای بەڕێز قایمقام و چووینەتە محافەزە و چووینەتە لای بەڕێوەبەری ئاسایش و شکوامان کردووە و هەموویمان ئاگادار کردووەتەوانێ کە ئەم برا بەڕێزانە کە بوون بە ڕێگر لە سەیارەکانمان و لە کار و کەسابەتمان ئێمە لە ساڵی 95 ەوانێ لەگەڵ مەرزی. عەفوم بکە وەڵامی چی بوو ئەو لایەنی پەیوەندیدار؟ وەڵامی پەیوەندیدارەکان نووسرامان نووسووە و یاومانەتێ ئەوانیش وتویانە جوابتان ئەینەوانێ و بەڵام تا ئێستە هیچ جوابێکمان وەرنەگرتووە ئیشاڵا تەمەنا ئەکەین جوابێکمان بەنەوانێ و بۆ ئەوەی هیچ کەسێ لەو ڕێگاوبانەیا تووشی زەرەرۆمەنگ نەبێت بەڕاستی ئەوە شتێکی ناشارستانییە. ئەوترێت لەو کاتەی کە هەڕەشەی داخستنی ئەم عەلوەیەتان کردووە نرخی سەوزە میوە بەرز بۆتەوە ئایا وایە؟ ئەگەر وایە چ جۆرە میوەیەک؟ قوربان گیان هەموو جۆرە میوەکان بەرزەبێتەوانێ تەنها هەر بۆ نمونە سەوزە نیە کە دەرگای عەلوە داخرا بەقاڵەکەی تر لە مارکێتەکانا هیچ میوەیەکی لەبەر دەسا نامێنێ شتەکە بەرەو کۆتایی ئەڕوا و گران ئەبێت ئەوە مەوزوعەکە. زۆر سپاست دەکەم. بەڵێ ئەمەوێ باس لەوە بکەم کە ئەمە گرفتە کە ڕووی داوە لە نێوانی شۆفێرانی بارهەڵگری مەرزی باشماخ و عەلوەی سلێمانیە. ئەوان لە ئێستایا لە مەرزی سەیرانبەنەوە سەوزە و میوە ئەیەنن بۆ سلێمانی و بۆ عەلوەی سلێمانی. لێرە نوێنەری شۆفێرانی مەرزی سەیرانبەنیش ئامادەیە. ئەمەوێ لێدوان لە تۆ بکەم. سڵاو لێ بێ، ئەمەوێ بۆ کامێراکەم قسە بکەی. ئایا لە ئێستایا کارکردنی ئێوە لەگەڵ عەلوەی سلێمانیە لە چی سەر چی میکانیزمێکە و ئایا ئەو گرفتە پەیوەندی بە مەرزی ئێوەوە هەیە؟ هیچ پەیوەندیەکی بە مەرزی ئێمەوە نیە. عەلوە لە ساڵی 2007 ەوە هاتۆتە مەرزی سەیرانبەن لەگەڵ ئێمە ئیش دەکەن. تا ئێستا هیچ مشکیلەکیان لەگەڵ ئێمە نیە. باشە پێشتر تۆ گرفتی وات هەبووە بۆ نمونە ئەمان کە لە باشماخەوە شتیان هێنا شۆفێرەکانی ئێوە گرفتیان هەبووە لەگەڵ شۆفێرانی باشماخە؟ هیچ گرفتێکمان بۆوان نەبووە لە ساڵی 2000 لە ساڵی 95 تا 2017 لە باشماخ ئیشی کردووە یەک سایەقی سەیارامە نەچووە بڵێ ئێوە بۆ لەوێ ئیش ئەکەن ئێستاش کە لای ئێمە ئیش ئەکەن هیچ ڕەبتێکی بۆوانەوە نییە کاتی خۆی خۆیان دەریان کردووە. بە پێی یاسا ئەمە گرێبەست کراوە با بڵێین مۆڵەتیان بۆ دەرهێنراوە بە پێی یاسا ئەم کارە ئەکرێ؟ گرێبەستیان بۆ کراوە گرێبەست کرد لەگەڵ ئێمە ڕێککەوتنمان بۆ لەگە 2007 کە هاتنوتە لای ئێمە لای ئێمە ئیشەکەن بەڵێ. بەڵێ شاڵاو. ئەوەی کە گوێبیستی بوون وتەی ئەندامی سەندیکای لیژنەی کشتوکاڵی عەلوەی سلێمانی و هاوکات نوێنەری شۆفێرانی مەرزی سەیرانبەن بوو بۆ ئەو گرفتە. سوپاس بۆ خستنەڕووی تەواوی زانیاری.